هاتوی کۆمەڵگەن ڕێخست لە مەراسیمەکەدا بارودۆخی ئێستای ژنان و دۆخی کچانی یەزیدی و شنگال و کۆبانێ لە چەند وتەیەکدا خرالەڕوو لە چوارچێوەی چالاکیەکانی ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی و بەمەبەستی هۆشیارکردنەوەی ژن و ڕۆڵی گرنگی لە نێوخێزان لە چوارچێوەی هەفتەی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژی ژنان دەستگای ژیان بۆ مافی مرۆڤ سیمینارێکی بە ناونیشانی ژنان داهاتووی کۆمەڵگان ساز کرد کۆمەڵگای ئێمە هەتا ئێستا زۆر هەڵەی تیاماوە و ئیشی ئێمە و کاری ئێمە ئەوەیە ئەبێت تێ بگەین بۆچی توندوتیژی دژ بە ئافرەتان هەتا ئێستا هەر ماوە و زۆر بێ زۆر جاڕێژەیەکی زۆر شی هەیە ئەگەلەی بکۆڵینەوە بەڕاستی زۆر بیروباوەڕی هەڵا هەتا ئێستا لە ناو کۆمەڵگاکەمان ماوە بەرامبەر بە ئافرەت سوکایەتی پێ ئەکرێ و کاری من ئەوەیە بەڕاستی من لەلایەنە دەروونیەکانەوە زیاتر ئەکۆڵمەوە ئەم توندوتیژیە کە بەرامبەر بە ئافرەتێک ئەکرێ تا چ ڕادێ تاسیری لە دەرونی ئافرەتەکانمان ئەکا من بارودۆخە سیاسی و ئەمنیی کە ڕوویداوە لە ناوچەکەیە تەنها دژی ژنان نییە بە تایبەتی بەڵام والی هاتووە هەموو زۆربنی ئەندامانی کۆمەڵگا تووشی ئەشکەنجە و ئازار توندوتیژی ئەبنەوە سەرێکی ئەگەر باسی ئەم کچێ ڕێزی دیەکان و یاخوی تورکمانەکانیش کە ڕفێنراون و لە هەندێک ناوچەکان تەلافرە ئەشکەنجە دران و دەربەدەرکران ئەمانە هەمووی کارەساتێکە کە ڕوویداوە لەگەڵ ئەم واقعەیە هاتووە ئێمە وەکو ئەنجومەن ئەوەی کە لە سەرمانەکەمانە پشتیوانی هەر بڕیارێک ئەکەین و بە پشتیوانی هەر گرروپێک و کەسێک ئەکەین کە بتوانێت چۆنەتی کار بکات زەخر بکات لەسەر هەر ناوەندێکە کە بڕیاری بەدەستە بۆ ئازادکردنی ئەو کچانە و گەڕانەوەی ئەو کچانە بۆ ناو کۆمەڵگا و بە شێوازێکی شایستە و ڕێزلێنانەوە چونکە ئەوانە ئاسەوار یاخو قوربانی ئەم بارودۆخەین ئێستان کە هاتووە لە سیمینارەکەدا چەند وتەیەک لەلایەن ئامادەبووانەوە خوێنرایەوە سەبارەت بە بارودۆخی ئێستای ژنان و کچانی ئێزیدی و شنگال و کۆبانی و ژنانی تورکمان پێشکەشکرا هەڵبەتە ئێمە لە هەفتەی بەرەنگاربوونەوەی توندوتیژی خێزانی کە هەموو ڕێکخراوەکانێک هەڵوەستن یەکدەنگن لە هەموو جیهان یەکدەنگن بۆ بەرەنگاربوونەوەی توندوتیژی ڕووبەڕووی ژنان ئەبێتەوە ئێمە بەدەر لە هەموو ئەو توندوتیژە خێزانی و کەلتوریەی کە ڕووبەڕووی ژنان ئەبێتەوە ئەم ساڵ بە جیاوازی لە هەموو ساڵەکانی پێش و چانمان ڕوبەڕووی توندوتیژی زۆر گەورە بوونەتەوە وەکو ئەوانەی کە گروپی تروریستی چەکدارانی داعش کە ڕوویان کردێتە عێراق و ڕوویان کردێتە کوردستان و دەیان کچان و دەیان ژنانی ئەم شارەیان بردووە ئەم وڵاتەیان بردووە بە هەمان شێوە ئەوانەی ئەو پێشمەرگانەی کە لە دەرەنجامی شەڕکردن شەهیدە بن و کۆمەڵێک ژنی جوان و کچی جوان و مناڵ لە دوای خوانە جێڵن کە هەموو ئەمانە توندوتیژیە دەکری ئێمە لەم ڕۆژەیە بەدەر لە هەموو ئەو توندوتیژە کەلتوریانەی کە ئەنجامەدرێت دەبێت ڕێوشێنێکی جیاوازمان هەبێت دەنگێکی جیاوازمان هەبێت لەگەڵ ڕێکخراوانی و دەوڵەتەکان چۆن کار بکەین لەسەر هێنانەوەی ئەو کچانە چۆن کار بکەین لەسەر ئاشتی و ئاشتەوایی ئەم جیهانە چۆن کار بکەین لەسەر کەمکردنەوەی ئەو توندوتیژیانەی کە هەیە لە ناو کۆمەڵگا ژن لە سەرەتای دروستبوونی مرۆڤایەتیەوە پێکهێنەر و کۆکەرەوەی خێزان بووە لە سەردەمانێکیشدا لە خاکی میزۆپۆتامیا ڕێبەری کۆمەڵگا بووە ڕێکخراوەکانی مافی ژنانیش تاکید دەکەنەوە ئەمساڵ بەراورد بە ساڵانی ڕابردوو بەهۆی دروستبوون و سەرهەڵدانی تاقمی تیرۆریستی داعش توندوتیژی دژ بە ژنان ڕوو لە هەڵکشاندایە بەناز سەعید کەناڵی ئاسمانی کەرکووک مەدووبارە خوێندنەوەی سەردێڕی هەواڵەکان کۆتایی بەم گەشتەی هەواڵەکان دێنین هێزەکانی پێشمەرگە لە کەرکووک بەر